ماوەی حەوت ساڵە جەنگ و پێکدادانە سەربازیەکان لە هەرێمی دونباس لە ڕۆژهەڵاتی ئۆکرانیا لە نێوان سوپای ئۆکرانیا و چەکدارانی لایەنگری جیابوونەوە کە لەلایەن ڕووسیاوە پشتیوانی دەکرێن بەردەوامی هەیە. تاکو ئێستاش 20 هەوڵی ناوچەیی و جیهانی هەبووە بۆ ڕاگرتنی پێکدادانە سەربازیەکان لە ئۆکرانیا و کۆکردنەوەی لایەنی ڕووسی و ئۆکرانی، بەڵام هیچیان نەبوونەتە هۆی ڕاگرتنی جەنگ و پێکدادانە سەربازییەکان لەو وڵاتە. لە نوێترین پێشهاتیشدا لیتوانیا ئامادەیی دەربڕیوە بە ناردنی چەکی پێشکەوتوو بۆ ئۆکرانیا و ڕووسیاش باس لە جێگیرکردنی مووشەکی مەودا مامناوەند لە ئەوروپا دەکات. ئەمریکا و ئەوروپاش لەسەر پرسی ئۆکرانیا هۆشداری توندیان بە ڕووسیا داوە لەوەی کە داگیرکردنی ئۆکرانیا دۆخێکی سەخت ڕووبەڕووی ڕووسیا دەکاتەوە. ئەمریکا و ئەوروپا لەبارەی هەر هەوڵێکی داگیرکاری هەڕەشەی سەپاندنی سزای قورس بەسەر ڕووسیادا دەدەن. لە بەرامبەردا ڕووسیا داوا دەکات ناتۆ پەلکێشەکانی لە ناوچەکەدا ڕابگرێت و لە سنوورەکەی نزیک نەبێتەوە. جگە لە هۆشداریش ئەمریکا ڕایگەیاندووە گەر ڕووسیا لەشکرکێشی بکاتە سەر ئۆکرانیا، ئەوا ئەمریکا دوودڵ نابێت لە ڕەوانەکردنی هێز بۆ ئۆکرانیا و بەرگریکردن لێی. سێرغی ڕیابکۆڤ جێگری وەزیری بەرگری ڕووسیا لەسەر پرسی ئۆکرانیا ڕایگەیاندووە، ئێمە داوای دڵنیایی ئەمنیمان لە ئەمریکا و ئەوروپا کردووە لەسەر سنوورەکانی ڕووسیا لەگەڵ ئۆکرانیا و ئەوروپا و هەروەها ڕاگرتنی پەلکێشیەکانی ناتۆ لە نزیک سنوورەکانی لەگەڵ ڕووسیا. بەڵام هیچ جۆرە دڵنیایەکی ئەمنیمان لە لایەنی ئەمریکی و ئەوروپی وەرنەگرتووە. جێگری وەزیری بەرگری ڕووسیا وتیشی، دۆخی ئۆکرانیا خراپە و لە تەقینەوەدایە. ئێمە بۆ هێورکردنەوەی دۆخی ئەمنی ئەو وڵاتە دەستپێشخەریمان کردووە و پێشنیارمان بە ئەمریکا و ئەوروپا داوە. بەڵام تاوەکو ئێستا ئەمریکا و ئەوروپا وەڵامی داوا و پێشنیارەکانی ئێمەیان لەبارەی ئۆکرانیاوە نەداوەتەوە. لە ئێستادا بەشێکی خاکی ئۆکرانیا کە بریتییە لە هەرێمی دونباس لەلایەن چەکدارانی لایەنگری جیابوونەوە کە لەلایەن ڕووسیا پشتیوانی دەکرێن کۆنتڕۆڵ کراوە و جیابوونەوەیان لە ئۆکرانیا ڕاگەیاندووە. لە سنوورەکانی هەرێمەکەش لەگەڵ ناوچەکانی ژێر کۆنتڕۆڵی سوپای فەڕمی ئۆکرانیا شەڕ و پێکدادانی سەربازی بەردەوام بوونی هەیە و بە پێی ئامارێکیش لە ماوەی حەوت ساڵی ڕابردووی جەنگ و پێکدادانە سەربازییەکانی چەکدارە جیابووەکان و سوپای ئۆکرانیا 14 هەزار قوربانی هەیە.